ئای لە بەرەو بەژنت دەمرم، هەڵچۆ وەک من نەعرەیە، هەر لە باڵای تۆ جوانە، ئەو کرمەک و گوارەیە، ڕوح و گیانم بە فیدای ئەو چاوە بە خومارەیە، زولفی تۆ بۆ گەردەنم تەناف و سێدارەیە، هیچیان وەک تۆ جوان نینە چی کچی ئەم شارەیە، لە تاو عیشق و جوانی تۆ دڵم پارە پارەیە، بۆ پێم ناڵێن چی چارەی ئەو دڵەی کارەیە، دێدەوان دزەی مەشهوری ئەو شارەیە. قوربانی دێدەوان بێ هەرچی ماڵ و پارەیە، بۆ ماڵە شێخ جەلالی شادی ئەو سەردارەیە، زانە شێخ جەلالی دەنگم وەک گەوارەیە، زانە شێخ جەلالی و شادی ئەو ژیارەیە. بژی. ئەی شەوێکی باراناوی لە سەعات دووی شەوێدا، لەو شیرنەخەوە هەڵسام زەنگی تەلەفۆن لێیدا، ماندی بووم بێ تاقەت بووم کەوتبووم لە نێو زێدام، وەڵامم نەدایەوە وەلعاسر گوێم پێ نەدا، ئەو جارە لەگەڵ نامەی ڕاپەڕیم لە خەوێدا، وتم با سەیری بکەم ئەو نامەیە چی تێدا، نووسرابوو سڵاو ژیار ئادەی وەڵامێکم دا، تا نامەکەم خوێندەوە دووبارە زەنگی لێدا، وەڵامم داوە وتی بۆ هیچ گوێ خۆت پێ نەدا، وتم بمبوورە ماندووم کەوتوومە لە نێو جێدا، لە ژوورێکی تاریکم کەس نیە سەرێکم لێدا، ترسام نیازی خراپ بێ کە بمبا بەلاڕێدا، وتی زۆر باش دەتناسم منیش گوێم گڕێم پێدا، وتی لەسەر ڤیدۆیەک ژمارەم دیوە لێمدا، دەیگۆ خۆشت نازانی وێنەی تۆ لە نێو کێدا، لە ناو دڵم داناوە لە چوارچێوەی ئەوێدا، ژیار بە دڵ عاشقی تۆم تخوا پەیمانم پێدا. هەی من میوانی دڵی تۆم کلیلی دڵتم پێدا، دڵت بکە بە ماڵم با پشوودەم لەوێدا، دڵی خۆم دایێ ئەمن بەڵام دڵم بەشێدا، جارێک دڵی لاواندم سەد جار بە تیری لێیدا، بە سیحری مەکر و درۆ هەر چوار پەرمی گریێدا، سەرداری جەلالی سەرداری شێخ جەلال گوێ بگرە ئەلەم بەندە، چوک قاچاخچی پاکەتە لە بەریتانیا مەردە، دێدەوانی دزەیی عەرزی دەکەم ئەو بەندە، سڵاو لە ئامانج یاخی سڵاو لەو هونەرمەندە، سڵاو لە ئامانج یاخی سڵاو لەو هونەرمەندە. ئای لە ویر ناکەم ئەو شەوەی هاتم لە تۆ میوان بووم، قراری جێژوانمان بوو لە مێژ بوو چاوەڕوان بووم، چەندە خۆش بوو ئەو کاتەی لەگەڵ تۆ دەست لەملام بووم، لە مێژ بوو لەگەڵ تۆدا بە ئاواتی جێژوان بووم، تاکە شەو بوو لە ژینم ئەوەندە شاد و مان بووم، ئەو شەوەی تا بەیانی لەگەڵ تۆ شان بە شان بووم، ئەو ڕۆژەی بەجێت هێشتم من تووشی دابڕان بووم، وا نەزانی لەگەڵ تۆ بێ وەفا و بێ پەیمان بووم، مەگەر هەر خوا بزانێ چەندت بۆ نیگەران بووم، واز دەکەم بە جارێ بەدبەخت و ماڵ وێران بووم، دێدەوان دزەی من لە لای دۆستەکان بووم، گەعدەی کاک دێدەوانیە دڵخۆش و شادومان بووم، کەیفی شەقڵاوەی لە مێژ بوو چاوەڕوان بووم، دزەی پایەدار بن لە لای کاک دارەوان بووم، دارەوان دزەی پایەدار بێ خوایە قەت ناڵێم پەشیمان بووم، لەگەڵ ژیار بندیانیم دڵخۆش و شادومان بووم، دڵخۆش و شادومان بووم. هەیاتم لە لای ئەولایە بە دەنگی لە دڵمدایە، وەستەنێکە لە باڵای وەستە لە ڕەندەیدایە، هەرچەند پێی دەڵێم وەرە شێتە لەگەڵم نایە، لەبەری ئەو بەژنەی دەمرم ئەڵێی داری عەسایە، ئەبم ئەبەو ملوانکەی ئەگەر لە ملتدایە، ئەبم ئەبەو ملوانکەی ئەگەر لە ملتدایە، هەناسەی دڵی منی هەتا دنیا دنیایە، ژینم مەینە لە بنا خۆم ژیانم فەوتایە، من بە تۆوە دڵخۆشم لە دارەی ئەم دنیایە، گەحدەی دێدەوانە چی دزەی دنیایە، ئەو قاچاخچیە مەردە سڵاو دێ لەو پاشایە، دێدەوانی دزەی بە بێ ماڵی دنیایە، کەیفی شەقڵاوەی چەند کەسن لە دنیایە، قاچاخچی یۆنانە و هی جەرگەی فەڕەنسایە، دارەوانی دزەیم بەم دنیایە نەدایە، ئەو دەریایەی دەدوێنم سڵاو بێ لەو دەریایە، ئەو دەریایەی دەدوێنم سڵاو بێ لەو دەریایە. ئای سەر کوڵمەی گەش و جوانە دەڵێی گوڵە هێرۆیە، دەڕوا بە ناز و فیزە ڕۆیەکەی لەسەر خۆیە، لەبەر ئەو زولفەی دەمرم لەسەر شانی لۆلۆیە، لەبەر سەر سینگی دەمرم نەرمە دەڵێی پەمۆیە، لەبەر جووت مەمکی دەمرم وەک نارنج و لیمۆیە، لەبەر ئەو لێوەی دەمرم سووری کردووە بە بۆیە، لەبەر ئەو بەژنەی دەمرم ڕێکە دەڵێی بڕنۆیە، چەندی لە باڵای جوانم. ئەو تیشێرت و کابۆیە ئەگەر ڕۆژێ نەیبینم بەشم شین و ڕۆڕۆیە هەموو سبەینان دەیبینم لە ڕێگەی هاتوچۆیە ڕۆژەک بە ئەڤەلۆنی ڕۆژەک بە پڕادۆیە قوتابیان دەخوێنێ ئەو جوانە لە زانکۆیە باسی پیاو نەشە دەکا بلاک زاکە وەزۆیە وەک تریاک و عەشیشە و سۆمەدرین و سیمۆیە دێدەوان دزەی زۆری شایی بەخۆیە قاچاخچی بڵغاریایە سەر بەرزە وەک هەڵۆیە کەیفی شەقلاوەی ئەو دانیشتنەم بۆنگۆیە بۆ دارەوان دزەی ئەو بەندەم لەگەڵ تۆیە دەربازی دزەی چەند هێدی و لەسەر خۆیە ئەدی دەریا لە شێیە با پێم نەڵێ درۆیە زانە شێخ جەلالی گشتی بە خۆشین گۆیە سڵاو لە عەمە تاقانە و چی لە نۆهەت و نۆیە چی لە نۆهەت و نۆیە. ئای هاتەوە گوڵ هاتەوە یاخۆ بەخێر بێتەوە هاتەوە گوڵ هاتەوە یاخۆ بەخێر بێتەوە مانگی سەر تۆپی زەوی ئەوە دەدرەوشێتەوە ڕوخساری ئەڵێی مانگە و خۆی لە من ئەشێرتەوە ڕوخساری ئەڵێی مانگە و خۆی لە من ئەشێرتەوە مەمکە خڕەکانی ئەو ئەڕوا ئەلاریێتەوە هەتاکو من نەیبینم هەتاکو من نەیبینم بە پرچە ڕەشەکانی خۆیەوە دەشارتەوە پایەدار بێ دێدەوان گەورە و سەروەرم ئەوە بۆ دێدەوان دزەی برای پشتێم دێتەوە پایەدار بێ حەمە پایەدار بێ حەمە دووبارەی دەکەمەوە جەمالی شێخ جەلالی کەس و کاری منەوە ئەی خوایە لەگەڵ ژیا شێخ جەمالیش پێکەوە یا ڕەب پیر بن پێکەوە دارەوانی دزەی گەورە و سەردارم نەوە دەربازی دزەی ئەیڵێم و ئەیڵێمەوە سڵاو لە کاکە حەمە دووبارەی دەکەمەوە بە یەک دیتنت حەمە من دڵم دەکرێتەوە من دڵم دەکرێتەوە. ئای پڕ بە دڵی خۆم خۆش دەوێی لە دڵی مندا مەحبوبی چەند دڵخۆشم ئەو کاتەی لەگەڵما ڕووبەڕووبی هەرچی سەروەتی هەمە بە فیدای چاوی تووبی هیچ جوانێکم نەدیتێ هێندەی تۆ لێهاتووبی وەک تۆ زەندی و زۆرزان و بە شەرم و بە ئابڕووبی عەیفە لە ماڵێ بابت بێ تاقەت و ماندووبی تازە دەست هەڵگیرت نیم هەتا بە ڕۆح زیندووبی سوندم خوارد دەتینم هەموو دنیات لە دووبی کێ حەز دەکا پێک نەگەین لە ئاهی من گڕووبی لە چاوەڕوانی تۆدا دەسووتێم وەک یەعقووبی دێدەوان دزەی ئەو سڵاوە لە تووبی شادی کاک دێدەوانی لە گشت شوێنێ مەرغووبی کەیفی شەقڵاوەی لە دڵی مندا مەحبووبی دارەوان دزەی چەندە جوانە ئوسلووبی لە خۆشی ئەو تاقانەی پەخشی کە لە یوتوبی لەبەر عەمە تاقانەی پەخشی کە لە یوتوبی شادی کاک جەمالی یا عەڕەبی سەرکەوتووبی جەمالی شێخ جەلالی هەتا بە ڕۆح زیندووبی ئەو چاوانەی ماچ دەکەم لەو ژیانەی سەرکەوتووبی لەو ژیانەی سەرکەوتووبی. ئای دڵی بردوو بە نیگای یاخود پرچی قەترانی دڵی بردوو مە نیگای یاخود پرچی قەترانی ماشەڵا ئەلەو زولفە ماشەڵا ئەلەو زولفە وا دایپۆشیوە شانی ئەو زوڵفە جوانەت لابە ببینم مەمکەکانی دێوانە و مەستی کردم خودا بۆ خۆی دەزانی دێوانە و مەستی کردم خودا بۆ خۆی دەزانی زوڵفی تاقا کردووە وا دایپۆشی و بە جوانی پایەدار بێ دێدەوان کێ دەڵێ تۆ ئاغانی دێدەوانی دزەیی تۆ لە دزەییەکانی دێدەوانم خۆش دەوێ گەورەی قاچاخچیەکانی هەر پایەدار بێ و بژی ئەمنی بێ بە قوربانی پایەدار بێ دێدەوان کێ دەڵێ تۆ ئاغانی دارەوانی دزەیی سڵاو لە دارەوانی بۆ کاک دەریا دزەیی ئەمنی بێ بە قوربانی بۆ کاک دەریا دزەیی هاوار غەوسی گەیلانی خوا ئاگای لە زانا بێ یا ئیمامی ڕەبانی بۆ کاک حەمەی تاقانە کێ دەڵێ تۆ ئاغانی پایەدار بێ و نەناڵێ ئەمنی بێ بە قوربانی ڕەحمەت لە ڕۆستەم سابیر ئەوزە لە قەبری جوانی سون حەمە خۆشی دەوێم بە ئیمامی ڕەبانی سڵاو لە ئامانج یاخی زۆر خۆشن بەندەکانی هەر پایەدار بێ مەنتک منت بێ بە قوربانی منت بێ بە قوربانی. ئای ئەو چاوە ڕەش و جوانەی دەڵێی دنکە ترێیە لەبەر سەر کوڵمەی دەمرم خڕا دەڵێی هەرمێیە سەد خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی نەرمێیە دەڕوا خۆی دەلەنجێنێ هەر دەڵێی مانگی شێیە دوێنێ چاوم پێی کەوت بینیم لەو سەرە ڕێیە پێم گوت ئاوێزانت بم. هەست و هۆشت لە کێیە؟ کێ وەک من بۆ دیدارت شەو و ڕۆژ چاوەڕێیە؟ ئەو دنیایە بێ باڵات لای من سجنی سووسەیە، دێدەوان دزەی مەشهووری شار و دێیە، قاچاخچی بولغاریایە دنیا دەزانێ کێیە، کەیفی شەقڵاوەی ئومێدی زۆرم پێیە، ئەوەش عەمە تاقانە وا دانیشتوە جێی لێیە، ئاوەدان نۆ هەتوونۆ کوڕی وا مەردی لێیە، زانای شێخ جەلالی بۆ تۆی دەڵێم لەو جێیە، یادی جەمالی براتە دە پێم بڵێ لە کێیە، سەرداری شێخ جەلالی مەشهوری شار و دێیە، ئومێدی زۆرم پێیە لەلای ژیار بندیانیم دەڵێ عەبا دەڕژێیە، مامە زوانم تەسویر کەم ئەوشۆ فکرت لە کێیە، ئەوشۆ داڵغەت لە کێیە. ئایاتم لەلای ئەو دیوە. ماڵە بابم بەهێیە هاتیە لە لای ئەو دیوە ماڵە بابم بەهێیە حەیفە دڵی بە دوژێیە قەبری مردوم نەرمێیە بۆی دڵم نەشەم نێیە لە کوێستانی سەر پشتی لە پشتی قەڵازێیە حەتمەن بازاڕی گەرمە خۆی ئەردا لە سەر ڕێیە کافر بوا وا دەزانی ئا ئەمن دڵم پێیە بەینێکا و چاوانم بۆ دیتنت چاوەڕێیە بەینێکا و چاوانم بۆ دیتنت چاوەڕێیە قاچاخچی ئەو پاشایە قاچاخچی ئەو پاشایە وا دێدەوان جێی لێیە دێدەوانی دزەی بۆ خۆی برای پشتێیە کەیفی شەقڵاوەی ئومێدی زۆرم پێیە کەیفی شەقڵاوەی ئومێدی زۆرم پێیە ئومێدی زۆرم پێیە بۆ دارەوان دزەی بۆ خۆی برای پشتێیە کاکە دەریا دزەی ئەوە تانە ژێی لێیە ئامانج یاخی بۆ دەڵێ ئەڵێی عەمەی مام لێیە ئەڵێی عەمەی مام لێیە. ئای چەند بە نازدان زەینەکەی دەڕۆی هەنگاو بە هەنگاو شێت شەیدای وڵاتم بۆ دەم خەیتە تەڵەولاو هەتا کەی لێم ناپرسی زەرگ و دڵم بوون باو سەر کوڵمەت پەڕەی گوڵە نەی لەداتی شیەتاو دەوەرە بم نەرێ ماچێ دەبا بەزێ خاوە خاو لەبەر گەردەنت دەمرم لێت داوە عەتر و گوڵاو بۆ خۆت هەستی پێ ناکەی ژیرت لێستاندوم تەواو ئەتۆ لە کەیف و شادی ئەمنیش دێوانە شێواو لە ڕێی جوانیت دەیبەخشم چیم هەبێ ماڵ و دراو جوانی وەک تۆم نەدیتیە لە ئێناڕتی و لە ڕووداو لەسەر جوانی شەڕیانە سوورسی و خەیلانی و خۆشناو لێدەوان دزەی لە تۆ دەکەم سەد سڵاو کاک کەیفی شەقڵاوەی دەیڵێم بە زمانی پاراو لەگەڵ ژیار بنیانی ساشی دەڵێ وەک شێواو هەڵگوردم خۆش دەوێ قەتی نەبینم داماو هەڵگوردی مام هەڵمەتی سەری دەدەم لە پێناو بۆ ئەمە تاقانەی بە گۆرانی گشت و خاو زانە شێخ جەلالی هەروە هەڵدەکەوێ پیاو بەسڵامەتێ سەرۆیە قەتت نەبینم داماو پایەدار وێ سەرۆ هەرچی دەڵێی بەسەر چاو. ئەی جوانی وەک تۆم نەدیوە گەڕاوم شار و دێیان جوانی وەک تۆم نەدیوە گەڕاوم شار و دێیان باڵات دەڵێی چنارە سینگت باغی ئەرمێیان ئەو چاوانە دهێن گەشن ئەو چاوانە دهێن گەشن سەرم سوڕماوە لێیان دێو ڕادەبری بەلەنجا دەتبینم لەسەر ڕێیان هێن بە ناز و وێزن هێن بە ناز و فیزا ڕوا ڕوانی دایە بەر پێیان زۆر دەترسێم لێکمان کەن وەک مەجنون و لەیلێیان دەزانم بۆ من نەبی حەتمەن دەمرم لە سوێیان بمرن ئەو بەدکارانەی باسمان دەکەن لە جێیان سڵاو دێدۆ دزەیی ئومێدی زۆرم پێیان سڵاو دێدۆ دزەیی ئومێدی زۆرم پێیان بۆ کاک عەمەی تاقانە دەوەستم لەسەر پێیان هەر ئەمرێک تۆ ئەفەرمووی ئەوەستم لەسەر پێیان.